پەرلەمانی عێراق بەم بڕیارەی نیشانی داوە سەنگەری دژی مافی خەڵکی کوردستان بۆ بەرپاکردنی ڕفراندۆم و سەربەخۆیی کوردستان گرتووە و بەرپرسیاری سەرەکی ئەم پێشێلکاریەیە. هەر بۆیە ئێمە بەتوندی ئەم بڕیارە سەرکۆنە دەکەین و داوا دەکەین ئەم بڕیارە هەڵوەشێننەوە و پێویستە کە بزانن ئێمە وەک خەڵکی کوردستان بە هەموو توانامانەوە بەرامبەر ئەم هەڕەشانە و ئەم جۆرە بڕیارە شۆڤینیستانە دەوەستینەوە. ئەمە هەمان سیاسەتی سەدەیەکی حکومەتێک لە دوایەکەکانی عێراقە دژی مافەکانی ئازادی و مافی خەڵکی کوردستان لە بڕیاردان لە چارەنووسی سیاسی کوردستانە. ئەم هەڕەشەی پەرلەمان کە داوا لە حکومەتی عێراقەکە هەموو کارێ دژی ڕفراندۆم و جیابنەوەی کوردستان بکا نیشانەی دووپاتکردنەوەی هەمان سیاسەتی شەڕ و شۆڤینیستی باخس و ناسیۆنالیستی عەرەبیە کە جینۆساید و کیمیاوێباران و ئەنفالی کردووە.